یکیتی نیشتیمانی کردستان خوێنکاران و لاوانی یکیتی نیشتیمانی کردستان و یکیتی لاوانی سوسیال دیموکرات لا جیهانی عربی با هاوکاری لاوانی سوسیال انترناسیونال سنتری جیهانی اولف پالمی لا شاری سلێمانی کنگری ریگای ئاشتی و دیموکراسی میعروی دژ با تندروی ڕێخستو تێدا چەندین وتار لەلایەن نوێنەرانی لاوان وڵاتانی عربی جیهانەوە پێشکەشکران. وتاری مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن مەلا بەختیار پێشکەشکرا بەناوی سەرۆک مامجەلال و یەکێتی نیشتیمانی کوردستانەوە بەخێرهێنانی لە بەشداربووانی کۆنگرەکە کردو ڕایگەیاند. بەستنی ئەم کۆنگرەیە لە شاری سلێمانی دەیسەلمێنێت. هەرێمی کوردستان ئارامە و ئازادی تێیدا بەرقەرارە. لە سەرەتای کۆنفرانسەکەدا تەحسین نامیق لێپسراوی پەیوەندەکانی دەرەوەی یەکێتی سوپاسی یەکێتی لاوانی سۆسیال دیموکراتی جیهانی کرد بۆ بەستنی ئەم کۆنفرانسە لە کوردستان و پاڵپشتیکردن لە هێزی پێشمەگەی کوردستان و هیوای خواست ئەم کۆنفرانسە لەژێر چەتری ئازادی و دیموکراسیدا بەڕێوە بچێت. دواتر نوێنەری گەنجانی وڵاتانی عەرەبی و جیهانی وتاری خۆیان پێشکەش کردو تێدا ئاماژەیان بۆ هێزی پێشمەرگە و ئەو شەهیدانە کرد کە جیانی خۆیان لا پێناو ئازادی گەل و نیشتیمانەکەیاندا بەخت کردووە و هاوکات ڕۆڵی خوێندنگاکەی مامجەلەلەن بەرز نرخاند لە دەسەبەرکردنی بنەمەکان الديمقراطية لكردستان. يكتبون التاريخ بتضحياتهم، يرسمون المستقبل بدمائهم الزكية. هذه بجمرقا مرجو بسلوريكان نوسيوا ويني عندي بخويني خوي دكيشي نموني آزاتي برخودان من پشكش دكا دجي تاريخ پرستان واني آزاتي وقرباني دان بجيهان دلتوا هیچم پێ ناوتری پێش ئەوەی دەست پێ بکەم. ئەمە هێناوی ئەو شەیدانە بڵێم کە گیانی خۆیان لە پێناو گەل و نیشتیمان بەخشی وەک بارڤان سەوسەن و ڕێحانە و شێرکۆ فاتیح و کاکە حوسێن مەنسوور. لە ناوچەیەکی گرینگی جیهاندا تیرۆرستان ویستیان فکری جەهالەت و دواکەوتەیی بەسەر کۆمەڵگەیەکی پێشکەوتوودا بسەپێنن، بەڵام بۆ ڕێگرتن لەو جەهالەتە ئەمڕۆ لاوانی هەموو جیهان لەم کۆفرانسەدا کۆبوونەوە بۆ ئەوەی ڕێگری لەو تیرۆرستانە بکەین، بە یەکدەنگ هاوار بکەین و بڵێن یەک هەڵوێستی بۆ بنەماکانی دیموکراسی. لە کۆنفرانسەکەدا مەلا بەختیار وتارێکی پێشکەش کردو بەناوی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانەوە بەخێرەتنی میوانەکانی کردو سەڵاوی سەرۆک مامجەلەلی گەیاندا ئامادەبووانی کۆنفرانسەکە وتشی بەستنی ئەم کۆنفرانسە لە شاری سلێمانی سەلمێنەری ئەوەیە کوردستان هەڵگری پەیامی دیموکراسی و ئاشتی و ئارامی تێدایە. کورد و سەنگەرەکانی بەرگری پێشمەرگە بوونەتە ئومێدی وڵاتان بۆ لەناوبردنی دوژمنان. بەستنی ئەم کۆنگرەیە پشتیوانیە بۆ هێزی پێشمەرگە. بەشنی ئەم کۆنگرەیە لەلایەن لاوانی وڵاتانی عەرەبیەوە بە تایبەتی سۆسیال دیموکراتەکان سەلمێنەری ئەوەیە کە یەکەم کوردستان ئازادی و ئاسایشی تیایە، دووەمیش کوردستان سەنگەرەکانی پێشەوەی بەرەنگاربوونەوەی داعشەکانە، سێهەمیش ئومێدی سەرکەوتنی ستراتیجی لە کوردستانەوە گەیشتۆتە دنیای ئێستا. ئەمە زۆر گرنگە. فبيغمان ما سلمان دو مالا لم يجروا هم شاين جيانين هم شاين مافين وكسري شكوين أتوانين تسكوتكان وسركوتكان شمان مقارسين هر بويا سركدكان من لفيرش ويسنگركان خيان بختكان ولاوان شمان فول فول صدان كس لا يتعرف برو دكرا يسائي باقريني هزار وسط نوتو يقبدوا اوا أبينن بصدان بهزاران كس أتشت الرزي كيش مرقو و پل پل شهید شاندیت و با امیزین اجتماعی. لادرجه و ترکه داوود چی؟ راستا قربانی من داو عزیزترین کس من بخشی و بلام هیچ رگایی که دیکه من لبردن دانیه دبیت همو من لپنا و خاکه من دا آمادی قربانی دان بین جگه لپرستنی خاک ارچی پرستنی اشتی و عرمی و دیمکراسی کوتو سر شار من آماجه بو اوش کرد ملتی ایم آمادنیه بگره تاو بو نو چوارگوشه جر دستی تازه کرد فیری ازادی و سربستی بوا مرگ بشه همه زور پی باشتره لقبول کردنی جر دستی. راستا جوانترین ازادترین بەمەکترین ڕۆڵەکانی کورد و کوردستانمان بەخشیوە. ڕاستە ئەمە، بەڵام ئێمە ڕێگای ترمان لەبەردەمان نیە. یان ڕێگای پاراستنی ئەزموونە دیموکراسیەکەی کوردستان و بەرگریکردن لە ئاشتی و ئازادی ناوچەکە و جیهان، ئەمە ڕێگای ستراتیجی ئێمە دەبێ ببێ. و ئەگەر ئەمە ڕێگای ستراتیجی و پیرۆزی ئێمەیە، دەبێ هەموومان ئامادە بین خۆمان بەخت بکەین. ملتی ئێمە جاری کتر ئامادە نیە بگەڕێتەوە بۆ چوارگۆشەی یەکەمی ڕۆژگاری ڕەشی ژێردەستەیی. تازە ئێمە فێری ئازادی بووین، فێری دیموکراسی بووین، فێری سەربەرزی بووین، فێری دەستکەوت بووین و ژیانی ژێردەستەییشمان تاقی کردۆتەوە. کاتێک بەراوردی یەکەین مەرگ
مرگی پرلە شەهامەت زۆر زۆر خۆشترە لەوەی جاری کتر بگەڕێنەوە بۆ ژێر دەستی. لا کۆتایی وتارەکەیدا مەلا بەختیار سەڵاوی بۆ سەرجەم پێشمەرگە و شەرەبانان و گەریلاکان نات کە لە ڕووبەڕووبوونەوەی داعش و دوژمنانی کوردا بەرگری لە خاک و نیشتیمان دەکەن. بەستنی ئەم جۆرە کۆنفرانسانەش زیاتر کوردستان بە جیهانی دەرەوە ئاشنا دەکات کە کورد پابەندە بە بنەماکانی دیموکراسی و هەڵگری پەیامی ئاشتی و پێکەوە ژیانە. تای حاجی عەبدوڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر فواد مەعسووم، سەرۆک کۆماری